خو پیشاندان و نارضایتیەکانی سنووری ئیداری سلێمانی و بەشێکی هەولێر بەردەوامی هەیە و لەو چوارچێوەیەدا قوتابیان داوای دابەشکردنی دەرماڵە و کەمکردنەوەی کری خوێندن دەکەن. قوتابیانی زانکۆ لە هەڵەبجە و سەید سادق و کۆلێژی کوردی لە قەزای شارەزور داواکار بن حکومەت و وەزارەتی خوێندنی باڵا بە زووترین کات بێنە سەر هێڵ و داواکاریەکان جێبەجێ بکەن، ئەگەرنا لە خۆپیشاندان بەردەوام دەبن. اما وکو خندکارانی زانکۆ هەڵەبجە بەردەوام بین لە خۆپیشاندان هەتا ئەو کاتێک حکومەت باسی خۆمان پێ ئەدات و اما جەخت لەسەر پێدانی دەرماڵە ئەکەینەوانێ کە بکرێت بە یاسا دەرماڵە. ئێمە لە کاتی ئێستا خۆپیشاندانمان کردووە، هەروەها داوای ئەو ئازادکردنی ئەو کەسانە ئەکەین کە لە سلێمانی گیراون بەهۆی خۆپیشاندانەوە. ئەوان ئاوا بێدەنگ و خەمسار بن، ئێمە شەر ئاوا بەردەوام دەبین. ئەو داوای ئێمەش وەکو ئەو وایەکە لە دەریایەکی گەورە داوای یەک بەرداخێک ئاو بکەین کە چی ئەوەشمان پێڕەوانابین و ناماندن. داواکەیان داوایەکی ڕەوایە و ئومێدەوارین هەرچی زووە حکوومەت ئەنجومەنی وەزیران بڕیار بدا بۆی چیتر ئەمان لەسەر جادەکان نەمێننەوە. تێکدەر نیم خۆپیشاندەرم، شیعری ئازادی ئەڵێم، منی بێماف، منی دەست و دڵساف، بۆ مافی بێمافانە دوێم. داواکارەکانیشمان بریتیە لە پێدانی دەرماڵە و بە یاساکردنی دەرماڵە، چونکە بەڕاستی ناکرێت هەموو ساڵێک خوێنکار لە هەوڵەکانی خوێندن بێبەش بێت و لە خوێندن بێبەش بێت. بۆیە پێویستە دەرماڵە بە یاسایی بکرێت و هەروەها کەمکردنەوەی کرێی خوێندنی پارالەل. سەر ڕای پشتیوانی لە داواکاری هاوڕێی قوتابیەکانیان لە شار و شارۆچکەکانی دیکە، قوتابیانی پەیمانگای تەکنیکی چەمچەماڵ داوا دەکەن خزمەتگوزاریەکان لە بینای پەیمانگا و بەشە ناوخۆییەکان باشتر بکرێت. بە هیچ شێوەیەک بایکۆتمان ناشکەین، چونکە ئێمە داوای سەردایترین مافی خۆمان ئەکەین و ئێمە چەندەها تووشی لێدان و ڕووبەڕووبوونەوە بوونە لە سلێمانی و لە چەندین ناوچەی تریش. هاوشانی قوتابیانی سنووری گەرمیان، قوتابیانی زانکۆی کۆهێشتدەنگی خۆیان خستە پاڵ قوتابیانی ناڕازی و ڕایان گەیان چیتر زوڵم و ستەمی بڕینی دەرماڵەکانیان قبوڵ ناکەن. وەکو دەبینن ڕۆژ بە ڕۆژ ئێمە ڕۆژانە سەعات 8 و نیوە دەستمان پێکردووە وەکو پاڵپشتییەک بۆ داواکردنی مافەکانمان. خوێندکارانی زانکۆی کوێ بەردەوامیماندا بە بایکۆتکردنی هەوڵەکانی خوێندن و خۆپیشاندانەکانمان کە ماوەی دوو هەفتە دەبێت ئێمە بایکۆت هەوڵەکانی خوێندنمان کردووە و بەردەوامی لە خۆپیشاندانی خۆمان. بۆیە داوا لە هەموو خوێندکاران، هەموو بەشەکانەکەم بەیەکەوە، بەیەک ڕەنگ و بەیەک دەنگ بێن داوای مافی خۆیان بکەن، لە مافی خۆیان خۆش دەبن. ئێمە پێشوازی لە داواکاری خوێندکارانمان ئەکەین کە داواکاریان تەنها و تەنها داواکاری پێدانی دەرماڵەیە کە ئەمە مافێکی یاسایی قانونی شەرعی خۆیانە. بەشێکی دیکەی داواکاری قوتابیان ئازادکردنی هاوڕێکانیانە کە بەهۆی خۆپیشاندانەکانی دوو هەفتەی ڕابردوو دەستگیر کراون و ژمارەیان 50 قوتابیە و چارەنووسی بەشێکیان نادیارە. ئەمە جوان و نودیارە. Yeah.